نەسرین خانم بۆ سەعدیە خانم کاکە ماشەڵا بۆ نەسرین خانم بۆ سەعدیە خانم تایبەت مەڵیەوە ماشەڵا بژی. لەلانی کاکە ئارمانی خۆشەویست تایبەت بۆ چاوەکان هیوای عەبدی مەڵیاوبێ تکاکەین شاباش بەلای منەوە مەیکەن دەستان خۆش بێ با نەسم بێ سوپاس دەکەین بژی. ستۆپ ئەندامانی کۆڕی مسخە تایبەت بۆ بەخێرهاتن لە کاکە داریوشی نەجێ بەخێربێی کاکە ناسر بەخێربێی کاکە بەختیار بەخێربێن سەر سەر و سەر چاو بەخێربێن. دەی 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 هەورامی بەشار. کوردستان فیلم کاکە سەربەرز بۆ بەخێرهاتن لە کاکە ناسر کاکە داریوش نەجێ کاکە داریوش فیلمبەردار و کاکە بەختیار ئەمە بەخێربێن سەر چاو. هەورامی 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 بەشار. کاکە سامان جەلیلی بۆ خانمی ناردووە تایبەت مەڵیەوە کاکە سامان جەلیلی بۆ خانمی خۆی. شرکەتی یاراسازان بۆ کاکە شاهۆ برای ساوا کاکە شارام بۆ کاکە شاهۆ برای ساوای ناردووە تایبەت ماشەڵا مەڵیەوە کاکە شارام. دەی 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 بەشان بەشان هەی ماشەڵا ئاسم دەی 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 دەی. کاکە بێنام بۆ دڵنیا خانم مامۆستای ناردووە تایبەت مەڵیەوە ماشەڵا کاکە بێنام. بژی بژی هەی وەخەی دەی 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 بەشان. کاکە شابۆ لەوانەی کۆڕی مسخە مامۆستا فەرشاد منی خۆم مامۆستا بێنامی قەنبەری تەشەکوری دەکەین بۆ کاکە شاب بەخێر بێی سەر هەردوو چاوم بەخێر بێی کاکە شاب. کاکە هیوای ئەمینی پەنج بەرگە زاری تایبەت بۆ چاوەکان شاوەی باسامی خۆشەویستە ساچە ماڵیا بێ کاکە هیوا ئەمینی پەنج بەرگە زاری بژی ماشاءاللە. کاکە شاب بۆ کاکە شاوی باسامی برای ساوای ناردووە تایبەت مەڵیاوە ماشەڵا کاکە شاب بۆ کاکە شاوی باسامی برای ساوا کاکە شاب بۆ کاکە هیوا و کاکە شەهرام تایبەتی کاکە شاب بۆ کاکە هیوا بۆ کاکە شەهرام کاکە شاب بۆ کاکە جەمال و کاکە شێرکۆ بنەماڵەکەیشیان تایبەت مەڵیاوە ماشەڵا بژی کاکە شاب. دەی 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 هەنارە نارە نارە هەنارە نارە نارە هەنارە نارە نارە هەنارە بادەکی نییە هەنگری ماشەنەی نییە یا لە دنیارە هەنار مەزەینۆ نییە یا لە دنیارە هەنار مەزەینۆ. مامۆستا فەرشاد ئەمینی خۆم مامۆستا بێنامی قەنبەری تەشەکوری دەکەم بۆ بژی شاو گیان بژی. کاکە شاو بۆ مامۆستا بێنامی قەنبەری مامۆستا فەرشاد ئەمینی تەشەکورێکی تایبەت بژی بژی هەی وەک هەی وەک هەی وەک هەی. کاکە داریوشی نجێ کاکە داریوش فیلمبەردار بۆ مامۆستا فەرشاد ئەمین خۆ مامۆستا بەیان بژی. بۆ ئەندامانی کوردستان فیلم کاکە سەربەرز و کاکە شاهرام تەشەکوریان دەکەم بۆ کاکە داریوش و فیلمبەردار بۆ کاکە داریوش و نجێ کاکە شاو برای ساوا بۆ جەماعەت هەڵبەرگێ کاکە شاو برای ساوا چۆپی جەماعەت. لەلانی کاکە هیوا ئەمینی بۆ چاوەکان کاکە شاوی باسامی ئەزار جەماڵی بێ کاکە هیوا ئەمینی بۆ شاران پیری هیوا ئەمینی بۆ شیرکۆ حەدی خۆشەویست مەڕیاو بێ بۆ جەمال مەحمودی سوپاس دەکەین چاومانە هیوا ئەمینی. هەنارە دەرکی نییە هەنگوی نەشانەی نییە هەنارە دەرکی نییە هەنگوی نەشانەی نییە یا لە دنیاێ هەنار مەزەنۆ نییە یا لە دنیاێ دڵە هەنارە نارە نارە هەنارە نارە نارە هەناری بەبی پاشا هەناری بەبی پاشا بەشکم یارم دەرکێ باتر بیکەم تەماشا بەشکم یارم دەرکێ ژنە باتر بیکەم تەماشا. کاکە شادمان ڕەفیق و سەمای فێسەڵێ کاکە شادمان هاوڕێی ساوا بۆ پیرۆزبایی لە بووکی ساوا بژی کاکە هیوای ئەمینی پەنج بەرگازاری بۆ چاوەکان کاک شابی لوتفی ئەزار جەماڵی بێ. ساوا بۆ تەواو میوانەکان ساوا بۆ شەماڵ تورکێ ساوا بۆ ئەوەنم شایا بۆ شارا کاکە شاپور بۆ نیمی ئاسیا و بۆ جوان خانم تایبەت مەڕیاوە شەما تایبەت لانی بۆ ڕۆسخان تایبەت بۆ کەناڵەکەی هەرسین لەلایەن خۆم بۆ ئاسمانەکەی هەرسین کورە بۆ کەناڵەکەی هەرسین کورە سڵاو لە هەرسین بۆ باڵەکەی بۆ ساوا کاکە شادمان بۆ ساوا ساوا بۆ کاکە شادمان کاکە شاد بۆ کاکە هیوا بۆ کاکە هیوا تایبەت مەڕیاوە ماشەڵا کاکە شاب. برایزەکان عێراق هەڵوەسکن بەسەر چاو سڵاو بۆ کەناڵەکەی هەرسین سڵاو بۆ کەناڵ هەڵسین کورە سڵاوی دیبێ بژی بژی پەیمان. شلە دوور بانگەکە شێوەی لە مانگەکە شلە دوور بانگەکە شێوەی لە مانگەکە گەرمێنمان پێنەدا ماڵم وێران نەگە گەرمێنمان پێنەدا ماڵم وێران نەگە ماڵم وێران ئەکا. کاکە مەهیاری عەباسی بۆ نەوانی کوردستان بۆ خۆم خۆشم تایبەت بۆ کاکە مەهیاری عەباسی لێرە لێشێ لێرە بەتاڵی تایبەت چاوەکانی ماشەکە بۆ کاکە مەهیار کاکە مەهیاری عەباسی بۆ مامۆستا بەشار خۆم مامۆستا بێنامی خەنبەری مامۆستا بێنامی. کاکە هیوای ئەمینی تایبەت بۆ شرکەتی دیارا سازان بۆ بنەماڵەی پیری ئەزار جەماڵی بێ هەی وەک هەی وەک هەی وەک هەی دەی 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 بەشان چاوانە شاو برای ساوا کاکە مادی تایبەت بۆ فەرشە دەبێت یاوسە بێنم خەبەر یاوسە خەبات مەسا شێرە دەی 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 جا بڕوا ئەو سەوزێ وەیشنێ مێلوسێ دەی بڕوا ئەو سەوزێ وەیشنێ مێلوسێ لێژی دەشکاری بۆ کارخانەی ڕووسێ بۆ یەژی دەشکاری چێ لە دووری بانگەکە شێوەی لە مانگەکە گەرمێنمان پێ نەدا ماڵم وێران نەگە ماڵم وێران نەگە بەدە بەدە. کاکە شادمان شاهۆ. کاکە شادمان. بۆ خێزانی خۆی بۆ خوشکە بەڕێزەکەی بۆ ڕۆنیاخانی عەزیزی ناردووە تایبەت مەڵیاوە ماشەڵا کاکە شادمانێ سڵاو لە کاکە شادمان. بووک و زاوا بێن بۆ چۆپی بووک و زاوا بێن بۆ چۆپی لە گەڕیان بۆ بووک و زاوا گەڕیان بۆ. دەی فرەم کێش نازڵ نەیاوام بێ تۆ فرەم کێش نازڵ نەیاوام بێ تۆ خەم گێڵانە و لامی دووبارە جێنۆ خەم گێڵانە و لامی دووبارە جێنۆ دڵەکایم لای لای هیوا گیانی لای لای من نەرچۆم هێنی جەدارە و دنیای من نەرچۆم هێنی جەدارە و دنیای. سامان چاوشین تایبەت بۆ مامۆستا دڵشاد ئەمینی ئەم گۆرانیە پێشکەشە بە سامان چاوشین و تاقانە سام کوڕی بژی. ئاغا حسام سەعیدی تایبەت گۆرانی ناسکە گیان لای تایبەتە بۆ ماسا خانم پێشکەشی بێ پێشکەشی بێ بژی. بۆ بنەماڵەی بکوژاوە. ستۆپ لەلایەن کاکە شادمان هاوڕێی زاوام پێنج گەڵازاری بۆ پیرۆزبایی لە بوکی ساما خوشبەختی بوکی ساما بۆ کوت و شواڵەکەی ساما بۆ تیپەکەی ساما ئەڵێ بۆ ئیمشەوی ساما بۆ خودی ساما بۆ شەخسی ساما ماشەڵا کاکە شادمان بۆ ساما کاکە شادمان بۆ ساما. دەی ئەرهۆ گەلاوێژ وەی وەی ژینمەی جڕایاوێ ئەرۆ گەلاوێژ وەی وەی ژینمەی جڕایاوێ جا لاشێمی بەبێ ڕۆح یانی مدرانی بەپاوێ لاشێمی بەبێ ڕۆح گەلێ مدرانی بەپایاوێ. سامان چاشین بۆ پیرۆزبایی لە بوکی ساما بۆ مهندس شاوی باسامی بۆ نەسرین خانم تایبەت مەریەمە سامان چاوشین بۆ سێرەکەی خۆی بۆ شابانوەکەی بۆ تاکە گوڵەکەی بۆ غەزەڵ خانم بۆ تاکە نەسام کوڕیشی تایبەت مەریەمە لەلایەن خۆمەوە تایبەت بۆ کاکە سامان بۆ سامان چاوشین بۆ تاکە نەسام هەروەها بۆ غەزەڵ خانم خێزانی کاکە بژی بژی ئەی ماشەڵا بژی. کاکە عەلی پیری بۆ پیرۆزبایی لە بوکی ساوا، کاکە عەلی پیری و خانمی بۆ بوکی ساوا، کاکە مێهدی بۆ ئەندامانی کۆڕی موسقا، بۆ مامۆستا فەرشاد ئەمینی تەشەکوری لەگەل بۆ کاکە مێهدی لەلایەن کاکە حەمەڕەشی ئەرسینی، کاکە حەمەڕەشی ئەسکەندەری بۆ پیرۆزبایی لە بوکی ساوا، چاوەکان بوکی ساوا لەلایەن بنەماڵەی کاکە ستەک ئەحمەدی هویا پێنج گەڵازاری بۆ پیرۆزبایی لە بوکی ساوا، بنەماڵەی کاکە ستەک ئەحمەدی هویا بۆ پیرۆزبایی لە بوکی ساوا پێنج گەڵازاری کاکە موسلم لە خرۆسۆ تایبەت بۆ خانمی خۆی کاکە موسلم خرۆسۆیی بۆ خانمی خۆی ناردووە مەشروبەڕیەوە. جایزە جەماعەت هەڵپەڕکێ بە نەزمێکی جوان و شادی کەنەوە بۆ کوزاوا دەستان خۆش بێ ئەسە مامۆستا بێنام بژی. کاکە سۆران بۆ پیرۆزبایی لە بوکی ساوا کاکە سۆران بۆ بوکی ساوا کاکە سۆران بۆ چاوەکان ساوای ناردووە تایبەت مەلیەوە ماشەڵا لەلایەن کاکە مێهدی بە ناوانی کوڕ مسخە مامۆستا فەرشاد ئەمینی خۆم مامۆستا بێنامی قەنبەری تەشەکوری لەکەین بۆ کاکە مێهدی بەڕێز کاکە سامرانی سەرویە بۆ پیرۆزبایی لە بوکی ساوا کاکە سامرانی سەرویە بۆ پیرۆزبایی لە بوکی ساوا تایبەت مەلیەوە ماشەڵا لەلایەن کاکە سام سەعیدی بۆ چاوەکانی کاکە بێزاری عەزیزی ڕانندەی کۆڕی مسخە کاکە بێزار عەزیزی بۆ کاکە سام سەعیدی منیش تایبەت بۆ کاکە سام سەعیدی سڵاو بۆ چاوەکانی سام سەعیدی. بژی حسام گیان بژی ئەی ماشەڵا. دەی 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 بەشار هۆ هەڵا هەڵا چاوانە هیوای زاوا. مامۆستامان چاوشین بژین. کاکە مێدی بۆ پیرۆزبایی لە بکوی ساوا کاکە مێدی بەلایان کاک هێرش بۆ پیرۆزبایی لە بکوی ساوا کاکە هێرش بۆ بکوی ساوا کاکە هێرش بۆ بکوی ساوا دنیا خانم بۆ پیرۆزبایی لە بکوی ساوا دنیا خانم کاکە ڕۆستەم زەمانی بۆ پیرۆزبایی لە بکوی ساوا تایبەت مەلیاوە لەلایەن کاکە فەرشید بۆ پیرۆزبایی لە بکوی ساوا کاکە فەرشید بۆ بکوی ساوا کاکە فەرشید بۆ بکوی ساوا جان خانم زمانی بۆ پیرۆزبایی لە بکوی ساوا جان خانم زمانی بۆ پیرۆزبایی لە بکوی ساوا جان خانم زمانی بۆ بکوی ساوا کاکە فەرشید بۆ خوشکە بەڕێزەکانی خۆی کاکە فەرشید بۆ خوشکانی خۆی.